سپای خواهد لسری برزان ام که تتان باش اما یک کل ویدیو کانی برز دانر نوزد جا بابونی که گوی کلی زوری هی و بابونی خلقی که زور گوی لی ویدیو خلقی شوی بابونی رخنی لی هی امانه لن ویدیو دا بابونی که نمیشانه که کات چیه بو چی دا هاتو بونی نیه لن ویدیو بابونی بابی برزان کمال قصه جوان دا گرمانه بابونی لسر چند قصه که ایمشو که هاولاتی قصه معنیه با یو لقصه کنی بگیرین پرشان ایمش قصه خو من ببید لبستو پینجی دوی دو هزارو بیست لسفر گرراما و هستم با بطاقتی که زور کرد زور که هیچ اصایی نو من لجیان ما اتو هم بلم هستم با او جور بطاقتی نکرده بو او کاتا هشتا لبریتانیا ایا حکمت فاشیلکی ایره قناعتی بو نبو که فایروس اکیه تو ارو نگر حکمت لدنیاشا منظمه صحی عالمی هشتا کووید 19 کووید 19 با پاندمیک با حتى رانا جاندو وحتى زانا عظيم مكان من زانا عظيم مكان قناعتي انوابو كما هشتا هنيه لري هوا وناقوا ازرته اي لزانان واي لزانستيش من كلوهان لا لا تشين ام فيروس دروزبو لعنتی خوال لپارتی کمونیستی چینی و پارتی ده سلاداری چین که استا ازاری زوری مسلمانان هن که ام حالت دروز بوم لای خوامو حزر مول گرت خود روحید راکم رام با گرت نبری اسباب هی که اوتما سبب ول گرتن و دست کشم کرده دست مخوامو پارست که لای خلکش تا هر موضوع نبو هر کز نیزنی چی و حتی دستشم کرد با تو مار کردن یا دوری به ویشوی ویدیو بوی که ام زانی شته که خطر ام شته اسایی میه امی که خلق الله ایزنی او جوی مینه انا شته که اسایی میه به خطر بر روی بلام چون که زانه عظیمه کن تاو کاتش نه انا و دمال ری هوا و گوازره تو او جو من پینه ماسک بو یعنی تنه دوی چند مانگی کش زانه یعنی بریتانیا اینوت هشتا دلنیانی لوی که آیا ماسک بلگی زانستی لسره که انسان پارزه یا نه بگو من افسانه که ام بابلین برزه که بشه که راستی تیه بابلین بلان نک هموی بابلین لشونه که برمونه باسی بابلین زنس فکر که طبعا همه ایچه لحماقاتی زنس تمه مشتی شوی با بلگه این به کمان سنس فره کامن سنس یعنی تیگشتنی که عقلانه تو عقلی تو زانیت که همشتا بلا سویدیه نه زانستا به همشتا بسلمانه بر همه که اوه که استا همون دنیا جیری خوارده بده سیو لراستی ایمه استا باجی زانستین نک باجی او انسانی عقلک سر زانی اما غلطه او نکره بگو من ام قصه بابلین که برای زن بابلین باسی بابلین روتی زانستا که بابلین که ایمه لیستا باجی زانستین او بوش یوازنی بابلین بله زانست دعوه که کواس بزیادت بیده بابده که پزیشکی باولین سپوری ایمش نیه باولین بلام اگر ام خسانی که ام بحثی که اوی که اوی نبود پاندینیک بیگو من ای پاندینیک خوی چیه با پناسخی با ام بمشو آزه گبه ای تو لناو چی که دیاری کرا و بلاو بو بیتو و ندیو بو بیبا جهانی ایمه چون بله این پاندینیکه بله نخوشی هی ایمه چکیک من هی پیوتی جبرا شتێک مانی بابەتێک مانی پێ دەدرێت جوگرافیای نەخۆشی وا هەیە لە شوێنێکی دیاریکراوە هەیە بۆ نمونە هەنێک نەخۆشی لە شوێنێکی دیاریکراوە زۆرە لە شوێنێکی ترا ڕەنگە هەربوونی نەبێت نەخۆشی هەیە بۆ نمونە ئەگونجە ڤایرۆسی لە شوێنێکا زۆر بێ و بەکتریایی لە شوێنێکی ترا زۆر بێ ئەمە شتێک مانی بێ ئەو بەو شێوازەی باوڵێن واتە ئێمە کلاسیفیکیشن ئۆف دە دیزیزز باوڵێن دا پۆلێن کردنی نەخۆشەکان دەگوڵان بەپی ناویچه بپی شوینه کن او یکی که خوی پسپوریه بو خوی اول در جیهان ها بابولین خوی بو خوی پسپوریه کم پسی چی شبین تو ده هچی نخوشی هستی ده بی بابولین هر وقو یعنی وقو نمونه ام باسه که بلا اما که ام باسه که بود پندن ای بیگو من اگر تو ده همون بابولین لسران سری جیهان ها بلاو نبو بیتو یا بابولین لزور به هر زوری جیهان ها بلاو نبو بیتو یه مو پی ناو تلیه بابولین پندنی تو نخوشی که لولاده که حبید
لە وڵات دەوڵەتە ئینتەرنەتیەوە کەی بێ پاندمی، ئەو نەخۆشی بێ بڵێن لەو کە خۆجیەییە یاخو با بڵێن تو هەموو جیای نەگرتی با بڵێن نەبێ دە هەڕەشە لەسەر جیهان بەو شێوازە چۆن پاشان ئەو با بڵێن بەڵێ ئەگونجێت لە کە زانست کە ماتوم ئیشی تیا ئەکرێ با بڵێن هەوڵمان و بوونی گەرەکە و لەگەڵ هەوڵمان بێکمان جاری وهەیە بەڵێ زانا کرێتە هەڵەوە پزیشە کرێتە هەڵ. بە ئێمە نمونەیەکی مێژووی بێنینە با بڵێن لەسەر پەیوەندی نێوان جگەرەکێشان و شێرپەنجە. ئەگەر بگەڕێنە بۆ کتێبی ئیمپراتۆری نەخۆشەکان دی ئەمپەر ئۆف ئۆڵ مادیز کە پزیشکی لە پزیشکی هیندیەکان با بڵێن نووسرێتی کتێبێکی زۆر زۆر بەناوبانگە و وەرگێڕا بۆ 28 زمانی جیهانی. لەو کتێبە باس لەوە کرد بۆ نمونە بەتایبەتی لە ئەمریکا چەند با بڵێن زۆر زۆرترین باسی زۆرترین ئەو کارانی کات بەتایبەتی لە ویلایەتە یەکگرتووەکان ئەمریکا لەسەر شێرپەنجە ئەنجامدراوە. ئێمە بۆکو نمونە ئەمەهێنەوە کە بەڵێ زۆر جار جاری وهەیە ئەمە کە ئەم باسەکە کە با بڵێن تێگەشتنی ژیرانە یە جاری وای تێگەشتنی ژیرانە نیزێ با بڵێن تێگەشتنی ژیرانە نیە ئەی نابی بەشتە و بەزانستیانە بسەر بێبێ بۆ نە پەیوەندی وەکو باسمان کە پەیوەندی نێوان جگەرەکێشان و هەروەها شێرپەنجە بێگومان لە ساڵی 1950کان و هەتا ساڵی 1950 چەند ساڵەکە بۆ 200 ساڵەکە من سەرچاوەی پێڕام بێکو بگەڕێگە بۆ ئەو کتێبە هەر بۆی کە با بڵێن باش بە بزانی کە من بەسمی چییە ئەو کتێبە گە بگەڕێتە بۆ ئەو کتێبە لەو کتێبە باس دەکات کەوە تەنانەت زۆرێک لە پزیشکانیش لە ئەمریکا با بڵێن نکۆڵیان لە ئەمریکا و لە زۆر شوێنی تریش نکۆڵیان لەوە کەوە پەیوەندی هەبێت لە نێوان شێرپەنجە و جگەرەکێشانە با بڵێن بێگومان ئەو بابەتە ئەگەر با بڵێن وورتوویش لێبینەوە کێشەی سیاسیشی کیا هەبوو با بڵێن کێشەی چکە گەورە کۆمپانیەکان و کۆنگرێسمان و با بڵێن ئەو نانە با بڵێن ئەمریکا قازان جیمادیانە وی هەبوو مانە حەزیان نەکرد کە لێکۆڵنەوە کرێ ئەو شتێک لایە بکرێتەوە مانە تا ساڵی 1950 لە ساڵی 1950 لێکۆڵنەوەمان هەیە بەناوی لێکۆڵنەکە و ویندەر و گراهام با بڵێن ئەو لێکۆڵنەوە ساڵی 1950 کرا و سەرمێردرا کە بەڵێ پەیوەندی هەیە لە نێوان جگەرەکێشان و شێرپەنجە بەتایبەتی شێرپەنجەی سی لانگ کانسڵ پەیوەندی نێوان ئەو دوانە هەیە پەیوەندی هەیە با بڵێن کە ئەو شتە یەکلایی کرایەوە بان کە من لێرە بە بێگومان ئێمە لێرە ئەوە وەکو نمونە بۆچی هێننەوەکەوە بەڵێ ئەگەر ئێمە بەڵگەیەکی زانستی کە ئەو کاتە کەسی خوێنەر کەسی با بڵێن ژی کە تەماشای کرد کە زانستیان ئەو شتە سەرمێردا ئەو کاتە خۆپارێزەکەی بە جۆرێکی ترە بێت جیاوازە. پاشە ئەم بەڕێزە باسیەوە کە ئەڵێ من زانیمە کەوا بەو با بڵێن کە بڵاوە بێت و من خۆم با بڵێن خۆم پاراستووە مانە بێ بەکارهێنانی دەستکێشکا کە ئەو دکتۆر بگەڕێنەوە سەر ئەرشیفی کەناڵی CNN دکتۆر ئەنتۆنی فاوچی خۆ ئەو درمناسێکی زۆر زۆر گەورەی جیهانی هەر زۆر زۆر شارەزای با بڵێن ئەو گانسەکە چاپێکەکەنا ببین باسی بەکارهێنانی دەستکێش و پاکشی و ئەمانە ڕێکخراوی تەندروستی جیهانی زۆر زۆر باسی کردمان. پاشێ ئێمە ئەگەر هەر با بڵێن بە مێژووی ئەو با بڵێن پەتا جیهانیانە کە بڵاو بۆت بچینەوە بۆ منە ئێمە لە سەدەی چواردە هەمانە ساڵی 1300کان ئەوە چەندی ملیۆن کەسی کوشتووە بێ هەمیسەر چاوە با بڵێن لە سەدەی حەدە لە ساڵی 1665 و 6 و 7 و 8 ئەوە هاوینەکانی شوێنەجار بە توندیە هاتوو ئەوەش با بڵێن ئەوانەمان هەیە با بڵێن لە با بڵێن ئەوەی ئەنفلوەنزای ئیسپانیشمان هەیە کە ساڵی 1918 بە سێ خۆنا هاتووە مانە بێگومان ئەوەی تا ئەمە پێشینەی هەیە ئەم نەخۆشیانە با بڵێن ئەم نەخۆش با بڵێن مێژوو پێشینەی هەیە مانە بەڵام دیارە سروشتی نەخۆشیە بۆ نەخۆشیەکی تر سروشتی ڤایرۆسی بۆ ڤایرۆسی سروشتی بەکتریا بۆ بەکتریا تر ئەگونجێ جیاواز بێ با بڵێن ئەمە بەو شێوازە نییە با بڵێن ئەم کەلەی تێگەشتووە مانە ئەگەر بەم پیاوەی ئەو بێ مانە چەندین هاوڵی بەڕێزی پیغەمبەر دلوپا لەسەر بێت هەیە بەخۆی تاعونە مردن یەخۆ خوشە پارەستووە کەواتە ناکرێ بێژ وەڵا ئەم نەخۆشیەکی هەر کەس نامرێت بەڵێ ئەبێت چاوەڕێ بەڵێ ئەبێت بەڵێ با بڵێن ڕێکارەکانی گرێت دەبەر بەڵام چاوەڕێی سەرماندنی زانستیش ئەکرێت چونکە ئێمە هەردووا جار پێویستمان بە هەر ئەبێت بە دوای چارەسەر ئابگەرە خۆ ناکرێت تۆ دەسەر ئەژنە دانیشیت و بڵێ وەڵا چارەسەر بە دوای چارەسەر ناکرێت بێگومان وەکو باسم کرد ئیسە بۆ منە ئەنفلوەنزای ئیسپانی کە ساڵی 1918 بە سێ خۆناغ و
نزیکەی بەپی هەن ێستا چاوە باوڵێن زۆر چەند سەد ساڵێک جەخت لەسەر ئەوە کردنەوە بەرنە لە کتێبی ئیمپراتۆری نەخۆشەکانە هە جەخت لەسەر ئەوە کراکەوە 50 ملیۆن کە 50 بۆ 100 ملیۆن کەسی پشتبووەمانە بەڵام ئەگەر بگەڕێن بۆ ئینسایکلۆپیدای بریتانیکا کە ئەو شتە چاوێکی بەناوبانگە باوڵێن بەپی ئەوە 25 ملیۆن کەسی پشتبووەمانە واتە ئێمە باوڵێن پێشینەیە کە لە ئەم نەخۆشیانە باوڵێن کە بڵاو بێتەوە بەڵام پێشینیان هەیە باوڵێن سەبارەت بە خۆپاراستن دێکمایەکی لە ڕێگەکانی خۆپاراستن بریتی بوو لە ڤایرۆسکردن باوڵێن کەرەنتینەکردن کە ئەم بۆ ئێمە باسێکەڵمانە بەڵێ فەرموودە هەیە لەسەر ئەوەی کە باوڵێن ئەگەر تاعۆن بڵاو بۆ مرۆڤ خۆی بپارێزەمان بەڵام ئێمە ئەگەر بەپی قسەکەی ئەم بێت مێژووی کەرەنتینەکردن مێژووی ڤایرۆسکردن باوڵێن ئەو کە پێدا کەرەنتینەکردن پێشووترە بۆ من ئەگەر هەر بگەڕێنە بۆ کتێبی جارەکەتی بۆ کتێبی ئیمپراتۆری نەخۆشەکان کە باسەگا لە باوڵێن ساڵی 450 پێش زاین نەکزە 450 پێش زاین واتە باوڵێن پێش ئەو باوڵێن هەبوونی پێش هاتنی ئەو باوڵێن پیغەمبەری خوا دوو یوهارە سەری ئەو هەبوونی ئەو فەرموودە ئەو فەرموودانە کە دەربارەی تاوان براون ڤایرۆسکردن هەبوومانە بۆ منە ئێمە تۆسامان هەیە تۆسا نەخۆشی شەپەنجەی مەمکی ئەو بۆمانە ماوەیەکی زۆر دوریان خستووت و لە ژوورەکە بە تەنها باوڵێن دایان ئەو پێتر ڤایرۆسکردن واتە دوورخستنەوەی نەخۆشێک لە شوێنێکی باوڵێن دانانی لە شوێنێکی باوڵێن دوور لە دەستی خەڵکی مەبەستێکی من ئەوەی ئەمریکا ئەم ئێڵێت باوڵێن سەلماندنی بەڵگەی زانستی چاوەڕێ نەکرد نەکرد ئەبێت چاوەڕێ بکرێ بۆ ئەوی کە ئەگەر یەکلاهی باوڵێن چکۆی خۆ ناکرێ ئیسە بڵێن ئەوکە ئەم تێگەیشتنی ژیرانە ئاگونجیە بۆ نمونە ئێمە چیمان هەیە کۆمەڵگە کۆنەکانی ناویچە ئوستورالیامان کرد ئەوان کۆمەڵی تێگەیشتنیان هەیە بۆ باوڵێن نەخۆشی زۆر زۆر جیاوازە لەوەی کە کۆمەڵگەکانی تری جیهان باوڵێن هەیانە ئەوەی کە ئەم باسێکە باوڵێن تێگەیشتنی ژیرانە ئایا خودی ئەم تێگەیشتنی تێگەیشتنی ژیرانەیە خۆی ئەو پرسیارەکەیە باوڵێن چکە ئەکری هەر کەسی بۆ خۆی قسەی بۆیە ئێمە باوڵێن زانست گرنگە زانست ئەو کاتە ئەڵێن کاکە گیان ئەم شتە لێرە سەرمێناوە بەو شێوازەیە کەواتە ئەکرێت لە ئەمریکا شەهر بە هەمان شێوازی هەمان ئەنجامدارەوە دەست لە ئوستورالیاش بە هەمان شێواز نەک هەمان شێوە و ڕێک دەقاو دەقەکو خۆی بەڵام ئەگونجێت بە ڕێژەیەکی زۆر زۆر نزیک لەوە هە هەمان ئەنجام تا ڕادەیەکی زۆر نزیک لەوە ئەو ئەنجامدا بەدەستەوە باوڵێن بۆ منە دەرمانێک لێرە بۆ منە لە سەد بۆ سەد لە سەد نەخۆشە بۆ هەشتای کەڵکی هەبێ ئەگونجێت لە ئەمریکا بۆ 83 کەسی کەڵکی هەبێ لە ئوستورالیا بۆ 85 کەسی کەڵکی هەبێ یکاوتە بم بەسەرکەوتوو دایان پێ باوڵێن واتە ئەوە توانی تۆ بیکێ بە شتێکی زانستی بەڵام ئەمەی کە ئەم باسێکا تێگەیشتنی خۆمان و زانست باشە ئەگەر ئێمە دەست لە ناویجیە دەست لە کۆششی زانستی هەڵگرین ئەو جۆرانی شێرپەنجە باوڵێن بە تایبەتی خوێنە سپیکە باوڵێن ئەوەی خوێنە سپیکە باوڵێن کە هەمانە باوڵێن کە زۆر جار باوڵێن مرۆڤ ئەکوژێت گلیبێک کە ئەو نەخۆشی باوڵێن براین دروکەر کە ئەو باوڵێن ئەو دەرمانی بۆ دۆزیەوانە چەندین جار هەوڵی دا چەندین خەڵک پێش ئەو هەوڵی دا باشە ئێمە گەر هەوڵ گۆشی بڵێ ئێمە ناڵێن باوڵێن لە کاتی باوڵێن هەوڵدانی ئەو پزیشکە بەڕێزانە باوڵێن ئەو لێکۆڵەرە بەڕێزانە بۆ ئەوەی کەوا دەرمانی بەرهەمبێن بۆ ئەوەی کەوا باوڵێن پێکوتەیە بەرهەمبێن هەڵە نەکراوە بێگومان هەڵی زانستیش ئەکریەبانە بەڵام ئێمە بە گشتی سێدەکەین ئەم لێکۆڵینەوە زانستیانە سوودی زۆر زۆریان باوڵێن هەیە و ژیانی خەڵکیان زۆر زۆر باوڵێن گۆڕیوە کاتە بە کورتی ئەمریکا ئەم بەڕێزە لێدا باسەکە کە باوڵێن زانست باوڵێن بخرێ بەلاو تێگەیشتنی ژیرانە پەیڕۆ کردێ ئەو قسەیە بێگومان بە شوێنی خۆیان نییە بەڵێ ئێمە تەنها بۆ زانستە بینەوە تەنها بۆ خەڵکی زانست خوازە بینەوە بزانین بە تێکڕە ئەوان چی ئەڵێن و چوارچێوەی دانین ئەڵێن مرۆڤیش پابەندی بەو چوارچێوە ئەگی نەخۆ ناکرێ خۆ فەلسەفە نییە کە کەسی بڕێت فەلسەفە بخوێنەوە بۆ خۆی بێت قسەی فەلسەفی بکە و بڵێ کاکە ئەوە تێگەشتنە تەواو بەو شێوە دینەمان واتە زانست ئەو پچڕ پچڕیەکە هەیە باوڵێن
لە تێگەیشتن ئەو بچڕبچڕێکە هەیە هەر کەسی بۆ خۆی ئەوە ناهێڵێت بۆی ئەمیش ئەوەی پێی ناخۆش با بڵێ ئەم باشە من پرسیار لە خۆی یەکەم باشە بۆر من ئەم ڤیدیۆیەی کە ئەمێکە سەد ڤیدیۆی ئەم بە سەد ڤیدیۆی ئەم کە لەسەر ڤایرۆسی کۆرۆنا قسەی کردێ بۆ نە سەد ئەم ڤیدیۆیەکی ئەم سەد ڤیدیۆی سەد کەس دیش بەسەر ڤایرۆسی کۆرۆنا قسەی کردێ کە پزیشکی ژنە بێ بۆ نمونە لەگەڵ کەسێکەوە دوو ژەمی پێکوتەی با بڵێن کۆرۆنای وای برتی با بڵێن کە ناگەڵکی زۆرتر بێگومان ئەوەی کە دوو ژەمەکەی وەگرتووە کە قسەکانی ئەم خۆ ڕەنگ بێ هەر قسەیەکی با بڵێن ئاسایی وە تێبەرێت بەڵام ئەوەی کە بە کردار زانست کرداریەوێ بڵێ زانست کرداریەوێ نە قسە بۆیە زانست گرنگە سپاس بۆ گوێبردنتان